چارەنووسی قەندیل، ئایا دوای خۆهەڵوەشاندنەوەی پەکەکە مەترسی لەسەر داگیرکردنی لەلایەن نەیارانی کورد هەیە؟ چۆن مەترسییەکان دوور بخرێنەوە؟ لە پرۆسەی خۆهەڵوەشاندنەوەی پەکەکە، ئەوەی زۆرترین قسەی لەسەر دەکرێت ئەوەیە، ئاخۆ ئەگەر پرۆسەکە چوویە پێش و پەکەکە قەندیلی چۆڵ کرد، کێ دێتە شوێنەکەی؟ زنجیرە چیای قەندیل یەکێکە لە شوێنە ستراتیژییەکانی هەرێمی کوردستان، سنووری لەگەڵ تورکیا و ئێراندا هەیە، لە ماوەی دەیان ساڵی ڕابردوو پێگەیەکی سەختی خەباتی بزووتنەوەی ڕزگاریخوازی کورد بووە، لە هەشتاکانی سەدەی ڕابردوو پێشمەرگە وەک یەکێک لە پەناگە سەرەکییەکانی خۆی لە شەڕی دژی ڕژێمی بەعس بەکار دەهێنا. لە ساڵی 1993 بەپێی ڕێکەوتنێک لەگەڵ تورکیا و پارتی و یەکێتی، گەریلاکانی پەکەکە لە قەندیل جێگیر کران، لەوکاتەوە بۆتە قەڵایەکی گرنگی بەرخودانی کوردستانی باکوور. لە ماوەی چەندین ساڵی ڕابردوو تورکیا بەردەوام لە ئۆپراسیۆنەکانیدا بەڵێنی کۆنترۆڵکردنی قەندیل و ناشتنی گەریلاکانی لەوێ داوە، بەڵام لە هیچ یەکێک لە هەوڵەکانی سەرکەوتوو نەبووە. لە ساڵی 2014 کاتێک داعش گەیشتە موسڵ، تورکیا چاوی لەوە بوو بتوانێ بگەنە قەندیل، داعشیش دەیویست قەندیل بکاتە چیای تۆرا بۆرای عێراق، بەڵام هەر زوو گەریلا و پێشمەرگە و شەڕڤانان بە پشتیوانی هاوپەیمانان شکستیان بەم پیلانەش هێنا. ئێستا ئەوەی ماوە دوای پرۆسەی ئاشتی، ئەگەر گەریلا قەندیلی جێهێشت، کێ پارێزگاری لەو ناوچە ستراتیژیەی کورد دەکات؟ بەتایبەت هەریەک لە تورکیا و ئێرانیش چاویان لە کۆنترۆڵکردنیەتی. زانیارییەکان باس لەوە دەکەن، پێشمەرگە و پاسەوانی سنووری عێراق ئەو ناوچانە کۆنترۆڵ بکەن، بەڵام بەبێ کشانەوەی سوپای تورکیا مەترسی لەسەر چارەنووسی ناوچەکە هەر دەمێنێت. لەم بارەوە مەسعود عەبدولخالق دەڵێت، بوونی گەریلا لە قەندیل جگە لە کورد بە سوودی کۆمەڵگەی نێودەوڵەتیش تەواو بووە، بەو پێیەی ڕێی گرتووە لەوەی ئەو ناوچەیە لەلایەن تیرۆرستان بەکار بێت، ئێستاش پێویستە گەریلا سەرەتا لە ناوچەی بادینان ئەگەر ویستی چەک دابنێت، لەوێ پرۆسەکە دەست پێ بکات، سەیری کاردانەوە و هاتنە پێشەوەی تورکیا بکات، ئەگەر هەنگاوەکان وەک پێویست و بەڵێنەکانی نەبوو، نابێت بە ئاسانی قەندیل چۆل بکات، چونکە ئامانجی تورکیا لە گرتنی قەندیل هەر ئەوە نییە شەڕی گەریلا بکات، بەڵکو بەهۆی پێگە ستراتیژیەکەی ڕەنگە شەڕی کوردی پارچەکانی دیکەش بکات. تۆ پێت وایە دەبێت چۆن مامەڵە لەگەڵ چیای قەندیل بکرێت؟ کە بۆ پاراستنی خوێنی گەشی هەزاران گەریلای لە پێناو ڕژاوە.